کردن لە خاکی پیرۆزی کوردستانیش بارکێکی نەتەوەیی و نیشتیمانی دەزانن. لەپاش شەهید بوونی ڕۆڵە و کەسوکارەکانیان لە پێنە و پاراستن و بەرگری کردن لە خاکی پیرۆزی کوردستان، کەسوکاری شەهیدانی جەنگی جەتیرۆ لە قەزای کفری پشتگیری و پشتیوانی خۆیان لە بەرگریە قارەوانەکانی پێشمەرگە دووپات دەکەنەوە و ڕای دەگەن ئەوان شانازی دەکەن بەو ڕێچکە پیرۆزەی کە شەهیدەکانیان خوێنی خۆیان بۆ بکردووە و قوربانیان داوە لەو پێناوە پیرۆزەدا. خۆم ئەفسەرێکم لە لیوای 16 سەر بە وەزارەتی پێشمەرگە، برایەکم شەهیدە و برایەکمش بریندارە لەسەر خاکی پیرۆزی کوردستان. قەدەس هەڵناگرین، وازش لە خاک نارین. ئەم خاکە خاکی خۆمانە و خاکی کەسمان داگیر نەکردو. ئێمە خۆمانش لەسەر خاکی پیرۆزی کوردستان بەخۆش بدەین و ئادانە هیچمان نەکردووە. داواکەم لە هەموو کەسێ لەسەر خاکی پیرۆزی کوردستان بێتە جوا و قبول نکا یک تیرور داعش پا بکاو خاکی کردستان و بله. اما خو من بسر دو سزانی با شهید بونی براکم، اما یکم شهید منشتی، اما سیم شهید من لبن مالا کمان آماده شیم با یان و خوین با خوم و براکم و با برازاکان شم آماده ایم لسنگره بین و کو پیشمرگا بردوان بین لدفاع کردن لخاکی کردستان. اگر بتوه با آزادی بجیلم کردستانه او دفاع لخاک و نشتیمانی خود بکی، ابی خوینش بخشی وەکو خوێن بەخشین ئێمە حاجی عەلی خۆی بەخت کرد لە پێناوی خاکی کوردستان. زۆر سەربەرزین، سەربڵندین. کەسوکاری شەهیدان ئاماژە بەوەش دەکەن پاراستنی ئەم خاک و نیشتیمانە لە تەواوی دایکدا ئەرکێکی پیرۆزە لەسەر شانی هەموو تاکێکی ئەم گەلە لە پێناو بەدیهێنانی مافەڕەواکانی گەلەکەمان. خوا مەقەیەتیان بکا، خوا بانسەریان وپێ، یا ربی خوا مقیتیان بێ. منە بەخوا بێت گەلەوە هەر لە بیانێ تارە دوعایان بووکە لەوەتی ئەم داعشانە دروست بوونە. ئەیانەوێت دەست درێژی بکەن بۆ سەر خاکی پاکی کوردستان. ئێمەش وەکو بنەماڵەی شەهید تا ئێستا چەنەها شەهیدی ترمان داوە. سوپاس بۆ خوای گەورە کە مامم شەهید بووە، بۆ کوردستان شەهید بووە. مەسڵامەیە بۆ هەموو پێشمەرگە قارەمانەکانی کوردستان. وەکو برای شەهید ئامادە بەرامبەر بەو تاریک پەرستانە، بەو شەمشەمە کوێرانە لە یەک بستی خاکی کوردستان نایەلین هیچ داگیرکەرێک بەو عەرەبە شۆفیانە. نانە ئەو پێشمەرگە قارەمانەکانمە لە سەنگەری بەرگریایە لیان نەتر. لەگەڵ دەستپێکردنی جەنگی جەتیرۆ لە ناوچە کوردستانیەکان و سنوورە جیاجیەکانی هەرێمی کوردستان، قەزای کفریش و کەمونشار و شارۆچکەکانی تری هەرێمی کوردستان بە خوێنی 14 شەهید و برینداربوونی 20 پێشمەرگەی نەبەرد و قارەمانی بەخشینی بە کوردستانی دایک توانی لە سنوورەکەدا خەون و پلانی گڵاوی چەتەکانی گروپی تیرۆریستی داعش لە گۆڕ بنێت. لە قەزای کفریەوە، دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی، کەرکووک. گەریلەکانی هەپەگا وەک ئەرکێکی نەتەوەیی و نیشتیمانی هاوشانی پێشمەرگە و هێزەکانی دیکە بۆ بەرپەرزانەوەی پەنەما